دوا زانیرەکان نوێترین زانیرەکان لەسەر کۆبوونەوەکەی جەباتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان. بەڵێ شوان، کۆبوونەی جەباتی نیشتیمانی بەشی یەکەمی کۆتایی هاتووە. چەند خولەکی تر بەشی دووەمی کۆبوونەکە دەست پێ دەکات. کۆمەڵێک پرسیارمان هەیە، ئەمانوێت لە ئەندامێکی جەباتی بکەین. محەممەد حاجی، ئەندامی جەباتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان. کاک محەممەد، تا ئێستا باسی شتان کرد یەک کاش بێن و نیوە لە کۆبوونەوەیان. زیاتر لە تەوەری یەکەمی کۆبوونەوەکەدا بەڕێزان بە تایبەتی ئەو بەڕێزانی کە لە وەفدی دانیشتوان بوون، هەم لە کۆبوونەوە پێنج قۆڵیەکان، هەم لە کۆبوونەوە چوار قۆڵیەکان باسی کۆبوونەوەکان و دەرەنجامی کۆبوونەوەکانیان کردووە. دوای ئەوەش باسی ئەم دۆخەمان کرد کە کوردستانی پێگەیشتووە بە تایبەتی خۆپیشاندانەکان و ئەو ڕووداوانەی کە لە چەند ڕۆژی ڕابردوو ڕوویاندا لەگەڵ سەرۆکی پەرلەمانی کوردستان و لەگەڵ وەزیرە بەڕێزەکانمان. ئیتر قسەمان لەسەر ئەوانە کردووە و لە دواییشدا هەندێک لە بەڕێزان ڕاوبۆچوونی خۆیان دەربڕی وە گفتوگۆ دەستی پێکرد. ئێستاش تەوەری دووەمی کۆبوونەوەکەیان بەشی دووەمی کۆبوونەوە کە ماوە بۆ دوای ئێستا کە سەعات دوو دەست پێ دەکاتەوە. ئیتر زۆربەی هەرە زۆری برادران ئەوەی قسەی هەبێ قسە دەکا و گفتوگۆ دەست پێ دەکا. هەتا کۆتایی بە کۆبوونەوە کە دێ و ئیتر ئەو کاتە بزانین دەرەنجامی کۆبوونەوە کە چی بێ ڕای دەگەینی. دکتۆر، ئەو قسە و سەرنجانی باسراوە چۆنن تا ئێستا؟ تۆ خۆت سەرنجتە بووە؟ من تا ئێستا نەوەڵا قسەم نەکردووە، بەس ئینشاڵا کە چوینە ژوورەوە من قسەکەم. بەڵام زۆربەیان بەڕاستیشی کردنەوە بوو یاخۆت سەرنج و تێبینی بوو لەسەر ئەم دۆخی کە کوردستان پێگەیشتووە ئێستاکە و هەم لە ڕوانگەی بزوتنەوەی گۆڕانەوە سەبارەت بەو کێشانەی کە دروست بووە لە کوردستان و هەم ئەو نیگەرانیانەی کە هەمانە سەبارەت بە تایبەتی ئەو هەڵسوکەوتانی کە بەرامبەر بە ڕێسەرۆکی پەرلەمان و وەزیرەکانمان کراوە و دەمانەوێت بزوتنەوەی گۆڕان لەم کۆبوونەوەیە بە دوور و درێژی تاوتوێی دەکەین و زیاتر بارودۆخی کوردستانشی دەکەینەوە و بزوتنەوەی گۆڕان لێرەوە نەخشە ڕێگای سیاسی چی بێ و چی بکەین باشە بۆ قۆناغی داهاتوو. لە دوایم کۆبوونەوەی نەخشە ڕێگاکەتانە گۆڕێت؟ نەخشە ڕێگای بزوتنەوەی گۆڕان وەکو ئامانجە ستراتیژیەکانمان وەکو خۆی ئەمێنێتەوە. بەڵام دەگەڕێتەوە سەر پێشهاتەکان کە چی ڕوودا لە کوردستان سەبارەت بە نەخشەی حکوومەتی هەرێمی کوردستان، سەبارەت بە پەرلەمانی کوردستان، سەبارەت بە بەشداری و مەکانەتی بزوتنەوەی گۆڕان لەو دوو دەستگایەدا لە داهاتوودا چۆن دەبێ و چی لە بەرژەوەندی بزوتنەوەی گۆڕان و خەڵکی کوردستان دەبێ و دەنگدەرانمان دەبێ ئیتر ئینشاڵە واکەین. بڕیاری کۆتایی دەن لێرانی بڕیاری یەکلاکەرەوە؟ ناتوانم بڵێم بڕیاری یەکلاکەرەوە ئەدرێ ئەمڕۆکە، چونکە ڕووداوەکان لە گۆڕانکاریدان بە بەردەوامی ئەوە دەگەڕێتەوە سەر لایەنەکانی تریش بەتایبەتی لایەنی بەرامبەر کە ئەمڕۆ بەداخەوە کێشەکان یاخود مەسەلەکە زیاتر کەوتوتە نێوان بزوتنەوەی گۆڕان و پارتی دیموکراتی کوردستان وەکو دوو حزبی سەرەکی لە هەرێمی کوردستان. بەڵام خۆ لایەنەکانی تریش وەکو یەکێتی نیشتیمانی کوردستان و یەکگرتووی ئیسلامی کوردستان و کۆمەڵ و لایەنەکانی تریش ئەوانیش ڕۆڵی خۆیان هەیە و مەکانەتی خۆیان هەیە لە پرۆسی سیاسی هەرێمی کوردستان. لەبەرەوە چاوەڕوانی هەڵوێستی هەموو لایەک دەکەین و بەدەر لەوەش ئێمە پێمان وایە لەم گۆڕانکاریە گەورانەدا ناوچەکەش وڵاتانی ناوچەکەش ڕۆڵی خۆیان دەبێ و وڵاتانی ڕۆژئاواش ڕۆڵی خۆیان دەبێ و تایبەتی ئەمریکا. سپاس بۆ محەممەد حاج. ئێوە تا ئێستا ینی بۆ نمونە ئەمەوێت ئێوە لە کاتێکا کە پارتی دیموکراتی کوردستان ئەڵێ ینی گۆڕان دەست پێش خەریک کرۆ لە ماڵۆزیا وەزائیدا بێکێک لە مەرجەکانی ئەڵێ سەرۆکی پەرلەمانەکە دێت و هەڵێت باوکو پەرلەمانتار بێ بزووکو سەرۆکی پەرلەمان نا ئێوە دەستبەرداری یوسف محەممەد دەبن وەکو سەرۆکی پەرلەمان؟ بەڕێز دکتۆر یوسف سەرۆکی پەرلەمانی کوردستانە و متمانەی لە پەرلەمانی کوردستانەوە بە زۆرینەی دەنگ وەرگرتووە و تەنها ئەو دەستگایە دەتوانێت ئەو متمانەی لێ وەربگرێتەوە و کاندیدی بزوتنەوەی گۆڕانیش بووە. لەبەر ئەوە چۆن بە یاسا و ڕێسا مامۆستا یوسف و وەزیرە بەڕێزەکانمان هاتوونەتە سەرکاری خۆیان ئەبێ ئاواش بە یاسا و ڕێسا کارەکانیان بەجێ بێڵ. محەممەد حاجی، ئەندامی جەباتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان کاتم کردی. سپاس. بەڵێ شوان بۆ چۆن